من وەک دایکێکی گێریلا ئەوڕۆ لە بارەگای هەدەپە لە هەولێر دەنگی خۆم دەخەمە پاڵ دەنگی لەیلا گۆڤەندووان پاڵ هەڤاڵانم لە کلێندان لە باکوور لە ڕوونکەڵات لە هەموو دنیا مانگرتنی خۆم ڕادەگەینم بەردەوام دەبین لە مانگرتنمان تا هەموو ئاوات و هیوامان دەگاتە دی یەکەم هیوامان کریتکردنی هەڤاڵ ئاپۆیە لە ناو کلێندان تا هەموو هیوا و ئاواتمان نێتە دی ئێمە بەردەوامین لە مانگرتنمان.